بە ناوی خوای بەخشیندەی میهرەبان، حەمد و سەنا و سوپاس و ستایشی بێ پایان بە خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتە زەمان. خۆشەویستەکانم، برا ئازیزەکانم، لە بابەتی تەفسیرمان گەیشتوینەتە تەفسیری سورەتی النساء. سەرەتاکەی ئەمڕۆ دەست پێ ئەکەین ان شاء الله، لاپەڕەی 77. مامۆستا سۆران با بفەرمێ. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء، فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة أو ما ملكت أيمانكم ذلك أدنى ألا تعولوا وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما وارزقوهم، التي جعل الله لكم قياما وارزقوهم فيها واكسوهم وقولوا لهم قولا معروفا وابتلوا اليتامى حتى إذا بلغوا النكاح فإن آنستم منهم رشدا فادفعوا إليهم أموالهم ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا ومن كان غنيا فليستعفف ومن كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم وكفى بالله حسيبا. بارك الله فيكم، جزاكم الله خيرا. خوای پەروەردگار پاداشتی خێرت بات مامۆستا سۆران. برا ئازیزەکانم، سورەتی النساء 176 ئایەتە. ناوی سورەتەکە بۆیە نراوە النساء لەبەرەوەی سەرەتا لە ئایەتەکەی خوای تعالی وشەی نساء بەکاردێنێ. خوای تعالی فەرمێ یا ئەیها الناس اتقوا ربکم، خۆتان بپارێزن لە نافەرمانیەکانی پەروەردگارتان. الذي خلقكم من نفس واحدة، کەوا ئێوەی دروست کردووە بەدیهێناوە لە یەک نەفس کە ئادەم عەلەیه السلام. وخلق منها زوجها، و هەروەها ژنەکەشی هەر لە خودی خۆی دروست کردووە. زانایان ئەفەرمن بە پێی حەدیثێک هاتووە لە وارەوە ئەفەرمن لە پەراسۆی ئادەم خوای تعالی حەوای دروست کردووە. وبث منهما رجالا كثيرا ونساء. ئەوەی کە ئەمڕۆ بینین لەسەر زەویە 7 ملیار کەس یا 7.5 حەمووی لەنەوەی ئادەمە، لەو ژن و پیاوەوە دروست بوون. واتقوا الله، دووبارە خوای تعالی جەخت لەسەرەوە کاتەوە کەوا ئینسان خۆی بپارێزێ لە نافەرمانەکانی خوا و لە خوا بترسێ. جا خوای تعالی دووبارە فەرمێ واتقوا الله، خۆتان لە نافەرمانەکانی خوا بپارێزن. الذي تساءلون به، کە بەناوی ئەوەوە داوا ئەکەن. ئێوە زۆربەی داواکانتان کاتێ داوای شتێک لە یەکێکەکەن، بە ناوی خواوە داواکەن. تەنانەت کاتێ داوا لە خوا ئەکەی ئەڵێ یا ڕەحمان ڕەحم پێ بکە، یا ڕەزاق ڕۆزیم بدە. دەی لەو پەروەردگارە بترسە، خۆت لە نافەرمانیەکانی بپارێزە. والأرحام، ئەو عەتفی والأرحامەکە ئەگەڕێتەوە بۆ اتقوا اللهکە، یعنی واتقوا الله بەوەی خۆت لە نافەرمانەکانی بپارێزی، واتقوا الأرحام بەوەی نەیپچڕێنی. یعنی ئەو ئایەتە هەنێک کەس لەوانەیە غڵەت لی تێبگا وا ئەزانێ واتقوا الله الذي تساءلون به وبالأرحام، هەنێک کەس وا تێگا. بەس ئەوە ئەگەر وا بواە ئەبایە بائێکی بواە به وبالأرحام، یعنی کە داوا بە ناوی خواوە داواکەن و بە ناوی خزمایەتیەوە. هەتا ئیسە خەڵک هەنی خەڵکی عشایر یعنی ئەمەیان دیارە وەرگرتووە وەختی خۆی لە مەلاکان کە شارەزایان زۆر لەم بارەوە نەبووە وا تەفسیریان کردووە واتقوا الله الذي تساءلون به والأرحام، یەکسەرە وا تێگەیشتم کە ئەڵێ لەبەر خاطر خوا، لەبەر خاطر ئەو خزمایەتیە کە ها لە نێوانمانە. بەڵام خۆی مەسەلەکە ئەوەیە کە لەبەر خاطر خوا، یان خۆتە پارێزە لە خوا بەوەی لە نافەرمانی نەکەی و خۆت بپارێزە لە خزمایەتی بەوەی نەیچڕێنی. إن الله كان عليكم رقيبا، بەڕاستی خوای پەروەردگار چاودێرە بەسەرتانەوە. دەی بەبێ ئەوەی کامیرەی چاودێریت بەسەرەوە بێ، خوای تعالی چاودێرە بەسەرتەوە، ئاگات لە خۆت بێ و بزانە چیەکەی. ئەمجا دێتە سەر باسی یەتیم و معاملەکردن لەگەڵ یەتیم و بێباوکانە. وآتوا اليتامى أموالهم، خوای تعالی ئەفەرمێ پارەی یەتیم کە تۆ وەلیت بەسەرەوە بەهۆی ئەوەوە برازاتە، بەهۆی ئەوەوە کەوا کوڕەزاتە یان خزمێکتە یا کەسێکتە تۆ سەرپەرشتیەکەی، پارە و ماڵەکەی لە ژێردەستی توایە، لە کاتی خۆیان بە پەلە پارە و ماڵەکەی بۆ بگەڕێنەوە ئەگەر پێگەیشت. وآتوا اليتامى أموالهم، و مەسروفیان بۆ بکە بە ڕێکوپێکی لەو کاتێک کە یەتیمن و لە ژێردەستی تویان، ڕەزیلیتیان مەکە. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب، نەڕۆن پارە یەتیمەکە ئەگەر چاک بوو جوان بوو، ماڵێک عەرزێکی جوان، خانوویەکی جوان یا سیارەیەکی جوان یا شتێک، تەماح بتان گرێ و بیگۆڕنەوە لەگەڵ ینەکەی خۆتانە. ئەیکەن هەنێک کەسێ ئەیکا، زۆریش کردوێتی. ولا تتبدلوا الخبيث بالطيب، یا توانی بۆ معنایەکی تر تەفسیری کەی ئەمە نەکەن دەست بۆ خەبیث بۆن کە حرامەکەیە، کە ماڵی یەتیمەکەیە بیگۆ، یعنی دەست بۆ ماڵی یەتیم بۆی نەک بۆ حەڵال و ڕێگای حەڵال، یعنی ئەوەی کە ئیشی خۆتە، کاسبی خۆتە، ماڵی خۆتە، ئەوە حەڵاڵەکەی، ئەوە پاکەکەی. ئەی گۆڕی تۆ بەچی؟ بە ماڵی یەتیمێک کە حەڵال نییە بۆ تۆ، کە پیسە بۆ تۆ. خوای تعالی فەرمێ پیس مەگۆڕۆ، ولا تتبدلوا الخبيث بالطيب، یعنی پیس مەگۆڕۆ بۆ پاک، یعنی مەقصد ئەوەیە کەوا پیسەکە بێنی بخێتە جێگەی پاکەکە. ولا تأكلوا أموالهم إلى أموالكم، تێکەڵی نەکەی، تێکەڵی نەکەی. إنه كان حوبا كبيرا، بەڕاستی تێکەڵکردنی ماڵ و یەتیم لەگەڵ ماڵەکەی خۆتا ئەبێتە هۆکاری ئەوەی کەوا دوایی نەزانی حەسابی ئەو چییە و شەیطان ئەتخڵەتێنێ بەرە بەرە داگیریەکەی. بۆیە تێکەڵی مەکە، بەڕاستی ئەو تێکەڵکردنە تاوانێکی گەورەیە. وإن خفتم ألا تقسطوا في اليتامى، ئەگەر ترسان کەوا عەدالەت بەکار نەهێنن لە یەتیمە، فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع، ئەگەر ترسان عەدالەت نەتوانن لەگەڵ یەتیمەکانە بەکار بێنن، تۆ توانی ژنێک بیکەی، ئەتوانی دوو ژن بخوازی، ئەتوانی سێ بخوازی، ئەتوانی چوار بخوازی، بۆ ئەوەی بتوانی بەهۆی ئەو ژنانەوە داڵدەی پەنای ئەو یەتیمانە بدەی. ئەگەر ترسای کەوا ناتوانی پەنای یەتیمەکان بدەی، بەهۆی ئەوەی ژنەکەت مەشغوڵی مناڵی خۆتە، بەهۆی ئەو هەندێک شتەوە ئەتوانی تۆ لە جیاتی ژنە دوو بێنی، سێ بێنی، چوار بێنی، بۆ ئەوەی بتوانی حەقی مافی ئەو مناڵانە بدەی. هەنێکی تریش وا تەفسیرەکەن ئەڵێن یعنی تۆ ئەتوانی دایکی ئەو مناڵانە بخوازی، بۆ ئەوەی وەکو مناڵی خۆتیان پێ بێ و سەرپەرشتیان بکەی. هەنێک وا لە یەکێ دەنەوە، ینی کە ئەو یەتیمانە ئەگەر نەتوانی نازیان بدەی وەکو پێویست، ئەتوانی دایکەکان بخوازی بۆ ئەوەی بتوانی تەواو مەسەیتر ببیتە سەر وەزعەکە. ئەو ئەوەیش ڕووی داوە، خەڵکەیە دایکی ئەو یەتیمانی کە لاین دایکیانی خواستوە و توانوێتی حەڵاڵە و دروستە و توانوێتی سەرپەرشتێکی چاکتری مناڵەکان بکە و پیانی گەیاندووە، تر هەوکو مناڵی خۆی وانە. بەڵێ. ئێخر ئەو یەتیمە خۆ ئەو یەتیمە هێشتا پێ نەگەیشتووە تا تۆ بیخوازی، کە پێگەیشت ئیتر خۆی خاوەن خۆیەتی، یەتیم نییە. ئەو تەفسیرە هەڵەیە. هەنێک کەس وا لە یەکی داهات و ئەڵێ یەتیمەکە بخوازێت، تۆ یەتیمەکەت خواست، یەتیم ئەو یەتیمە مناڵە، یعنی تۆ زوڵمی لێ ئەکەی ئەگەر ئەو مناڵە وە بێ ئیزنی خۆی ئەوە نەک ماڵەکەی داگیر کرد، ئەوە خۆیشی داگیر کرد، چونکە ئەو ڕەغبەتی نییە لە ژیانە جارێ. والله اعلم. ئیتر تۆ مسەیترتری لە معاملەیە لە تێکەڵبوونی ماڵەکەیە، ئەتر ئەتوانی تێکەڵ ببی لەگەڵیان، ئەتوانی زیاتر تۆ کۆ ماڵ و مناڵی خۆت سەرپەرشتیانەکەی، ئەو کاتە فەرقێکی تری هەیە، یعنی زیاتر فەرقی نابێتە پارەی تۆ بەسەر پارەی ئەوانە، بەڵام ئیتر تۆ زیاتر لەیان و نزیکی، زیاتر لە حاڵیان نەزانی. بەڵێ. وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع، أي فإن خفتم ألا تعدلوا، أي ئەگەر ترسان عدالت نەکەن کاتێک کەتانە دوو ژن و سێ ژن و ئەمانە، و زۆر کەسیش عدالت ناکە. من نەوێتە قسەیەک، زۆرێک لەوانەی کە بینی من کردیان بە دوو ژن و کردیان بە سێ ژن نەیانتوانی عدالت بکەن. زۆرێک، نەک یەک، نەک دوو، نەک سێ، زۆرێک لە سەتا لە دەیا یەکێکی ناجح نەبوو، لە دەیا یەکێکی ناجح نەبوو. ئەوانەی کە کردیان دوو بە دوو بە سێ نەیانتوانی. ئاسان نییە یعنی ئیدارەکردنی. من قەناعەتم وایە هەر کەسێ بتوانێت دوو ژن ئیدارە بکە، نەک سێ نەک چوار، هەر کەسێ بتوانێت دوو ژن ئیدارە بکە کەوا بۆ توانێت دەوڵەت بواتە ڕێوە، کەوا بۆ توانێت حکوومەتێ بواتە ڕێوە. بۆیە ئەگەر توانیت ئیدارەی دوو ژن بکەی، یعنی توانی بەیانیشتی گەورەتر بکەی. فإن خفتم ئەگەر نە ترسیای نەتوانی، یە کاکە خۆت مەدە لە شتێکە ناتوانی، تۆ ئەچی بۆ ڕیشی دوایی شواربی شەقیتە سەری، ئەیوان نییە؟ ئاخر تۆ ناتوانی، یعنی خەڵکی زۆر ڕۆیشت بۆ ڕیش و شواربی خستە سەری. من تەلەبەی خۆم، یعنی دۆستی خۆم، ڕجام کرد، تکام کرد، بابەگە مەیکە، برا مەیکە، برا مەیکە، برا من تۆ ناسم، ئەزانم تۆ ژن و مناڵەکانی ترت پێ نەبراوەتە ڕێوە، تۆ ئەتوانی ژنی تر بێنی، ناتوانی. جارە توانم وتم بیکە. لە ئەخیرا هێنای حافظەی قورئانی هێنا، هێنای حافظە قورئانێکی هێنا، لەودا تەلاقیدا. هیچ ئاسان نییە. فواحدە خوای تعالی فەرمێ یەکێک ئەو مامەلەکەت ئەیمانکم، ئەگەر کەنیزەک هەبوو ئەتوانی لە جیاتی ژن کەنیزەکت هەبێ، ئەگەر خوای گەورە لە زەمەنێکا تەمەنتدا کە کەنیزەک هەبێ، چونکە کەنیزەک نابێ بە شەریکی ژن لە ماڵەوە، بۆیە ژن زۆر غیرەی بەرامبەر بە کەنیزەک نییە، کەمتر غیرەی هەیە. ئەسڵەن هەبووە لە زەمان خۆیان هەبووە حەزی لە ژنی تر کردووە، ژنەکەی کەنیزەکی هەبووە خزمەتکاری بۆ کەنیزگەی خۆی پێداوە، توتی با ئەمە بۆ تۆ بێ هەدیە بێ و ئەمە بکەرە خێزانت، بەس داوای ژنی تر مەکە، چونکە ژن تحمل ناکە یەکێکی تر بەرامبەری بکۆکێ، زەحمەتە زۆر، بە تایبەت ژنی کورد. ژنی کورد زەحمەتە تحملی ئەوە بکا کە ژن بێتە سەری. سەبەبەکەی خۆی نییە بە تەنیا، سەبەبی خەڵکی دەوروبەرێتی، سەبەبی خوشکەکانێتی کە لە ترسی ئەوەی مێردەکانی ئەوانش بیر لە ژنی تر نەکەنەوە نایەلن تێکێدن، سەبەبی براکانێتی، سەبەبی ماڵی ئێوەیە، براکانی تۆ، یعنی خێزانەکانی براکانت، ئەوانیش ئەترسن بۆیە ئەوانیش تێکێدەن، لە هەموو لایەکەوە تێکەدرێ، دراوسەکانت لە کۆڵانەکە تێکێدەن، چونکە ئەگەر یەکێ سەرکەوتوو بێ ئەترسن، تەجروبەیەکی سەرکەوتووە بێ ئەترسن. کەوابوو ئابێ ئاگامان لە خۆمان بێ لەو مەوزوعە تۆزێک حەساسە. ذلك أدنى ألا تعولوا، یعنی ئەمە باشترە کەوا ئینسان یعنی بەلایەکا لارۆ بێتەوە، مشکلەیە بەڕاستی زەرەر ئەدا و لەوانەیە دینەکەشی بفەوتێنێ. وآتوا النساء صدقاتهن نحلة، ژن حەق شەرعی خۆیەتی کەوا مارەیەکەی بە جوانی بدرێ، فەرزێکە لە فەرزەکانی خوا کە خوای تعالی مارەی ژنی داناوە، مەگەر خۆی لێت خۆش بێ. یعنی بۆ نمونە تۆ ئێستا ژنەکەت ئاڵتونی هەیە، تۆ نابێت تەکلیفی لێ بکەی بژێ بۆم بشفرۆشە، مەسەلەن بۆ نمونە چی پێکەم چی پێکەم، یعنی نابێت تەکلیفی لێ بکەی، هەر دروست نییە. بەڵکو ئیسە بینیمان یەک جارێ بۆ خۆتان، هەر بۆ خۆتان، بۆ خۆتان بەیانی دەنە شتێک وانییە. ئەمە هەدیەیە، هەدیەی دیاری مێرد دەیدا بە ژنەکەی. ئەگەر ژنەکە خۆی ڕازی بێ ئەوە بابەتێکی ترە، بەس کە خۆی ڕازی نەبێ نابێ. وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم، ئێ ئەگەر خۆیان خۆشتی خۆیان ڕازی بوون، ئەوە عن شيء منه نفسا، یعنی ئەگەر خۆیان ڕازی بوون نفسیان لە دەرونیان و حەزیان کرد قەیچێکە تۆ مێردیت و بینتان خۆشە بەیەکەوە تۆ چاکی لەگەڵیا، فكلوه هنيئا مريئا، ئەو کاتە توانی بەکاری وێنی و سوودی لێ وەربگری، هیچ گوناحێکی تیا نییە، بەڵام بە ڕەزامەندی خۆی بەبێ زەخت. ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما، نەکەن کەسانێک هەیە ئێوە سەرپەرشتیانەکەن بەهۆی گێلەتیانەوە، گێلە نازانێت شێت نییە بەڵام گێلە، ئەو طبعا شێت ئەولاترە. کە گێل کە دەرەجەیەکی زۆر حە لەسەرەوەی شێتەوە دروست نەبێ پارەکەی بەدەستەوە بێ چونکەی فەوتێنێ. یعنی ئەبێ حجر بخەیتە سەری کەسێ سەرپەرشتی پارەکەی بکە. ئێوە کەسانی نزمتر لەوە هەر نابێ، مناڵ هەر نابێ، شێت هەر نابێ، نابێ پارەکەیان بدەیتە دەستیانەوە، چونکە قیامی مرۆڤ لەسەر ئەو پارە وەستاوە. حتی خوای تعالی فەرمێ ولا تؤتوا السفهاء أموالكم، مع العلم أموالي ئەوە، یعنی پارەی ئەوە، بەس خوا ئەفەرمێ ئەموال هین هەمووانە، چونکە پارە هی هەمووانە براینە، پارە هی هەمووانە. من ژیانم لەسەر پارەی تۆیە، تۆ ژیانە لەسەر پارەی ئەوە، ئەو ژیان کەشتمان تێکەڵین، ئەم پارە هی هەمووانە، پارەی هەمووانە. لەبەر ئەوە ڕاستە لە گیرفانی تۆیە، بەس ژیانی منیش لەسەر ئەوەیە. تۆ ئەگەر ئەو پارە سەرف نەکەی منیش ناتوانم ئیش بکەم. کەوابوو مەیدەن بە گێلەکان، یعنی بیدەنە دەستی خۆیان و سەرفی کەن، چونکە ئەیفەوتێنن. قیامی ژیانی ئێوە لەسەر ئەوەیە. وەرزقوهم فیها، بەڵام نەکا ڕەزیلیش بکەن، ئاوا بیگرنەوەش گوناح. یعنی کە ئەوە لە ژێر دەستی تۆیە بە جوانی مەسروفی بکە بەبێ ئیسراف. وەکسوهم، جلوبەرگی باشیان بۆ بسێنە، خانووی باشیان بۆ تەرتیب بکە، ژیانێکی باشیان بۆ بەپێی ئیمکانیاتەکەی خۆیان. وقولوا لهم قولا معروفا، طبعا ئەو بێتاقەتە بێ کاتێ تۆ مەسروفی بۆ ناکەی دەینەکە، بەڵام بۆ قسەی خۆش قەناعەتی پێ بکە کە من لەبەر قادر تۆمە، خۆ من بۆ خۆم نییە. مناڵ هەیە لە هەندێک حاڵاتە، نەک مناڵە، کوڕی خۆت سەیرەکەی بەس پێ نەگەیشتووە، ملیۆنێ دیناری بەرێ تا ئێوارە سەرفێکە، عار هەمووی سەرفەکە، ئەیدا بە دوو مۆبایل یا ئەیدا بە مۆبایلێ، بڕێکیش قەرزە خاتە سەری. بۆیە ئەبێ ئینسانی مسلمان زۆر زۆر ئاگای لە خۆی بێ. وەبتەلو الیتاما، ئەی پارەی یەتیم کە تۆ لە لای تۆیە چی کاتێ تەسلیمیەکەیتەوە، خۆ نابێ هەلات بێ. وەبتەلو الیتاما، ئیمتیحانیان بکەن، یەتیم ئیمتیحان بکەن بێ باوکان، حتى إذا بلغوا النكاح، حتى لو کاتە بە تایبەتی تەمەنی کە گاتە تەمەنی ژنهێنان. فإن آنستم منهم رشدا، تەجروبەیان کەن چەند جارێک دوکانێکی بچووکی بۆ دانا، ئیشێکی بچووک بێ و لەگەڵ خۆتا بی بۆ بە بازاڕ بڕێ مەسروف پارە بدە دەستی، بزان چەندێک ئەتوانێ مەسروف بکا و ئەتوانێ یعنی بە تەجروبە بە ئیمتیحانی کە. ئەگەر فإن آنستم منهم رشدا، ئەگەر بینیت بەڕاستی ڕەشیدە و ئەتوانێ پارە لە شوێنی خۆیان بەکار بێنێ و ئەوانە، فدفعوا إليهم أموالهم، پارەکەیان بدەنەوە تەواو حەق خۆیەتی، بەڵام هەر چاوتش پێوە بێ بۆی نەفەوتێ. ولا تأكلوها إسرافا وبدارا أن يكبروا، و هەرگیز ماڵی یەتیم مەخۆن بە زیادەڕەویکردن تیایا یا پەلەکردن لە سەرفکردن و زیادەڕەویکردنە، نەوەک ئەوان گەورە بن و دوایی داوای ماڵ و سامانەکانی خۆیان بکەن. هەرگیز ئەو کارە نەکەن، ئەو کارە گوناحە و خوای تەعالا پێی ڕازی نییە. ومن كان غنيا فليستعفف، یعنی کێ دەوڵەمەنە خۆی پارێزێ لە ماڵی یەتیم، بە هیچ شێوەیە نزیکی پارەی یەتیم نەبێتەوە. معلومە ئەوەی دەوڵەمەنە یعنی خۆی نەدا لە پارەی یەتیم. ئەی ئەگەر ئەوەی کە نیەتی یەتیم شال لای چی بکات؟ تۆ نیتە خۆت حاڵەت. ومن كان فقيرا فليأكل بالمعروف، ئەوەنە بەکار بێنێت کە عادەت چۆنە، زیادە ڕەوی نەکە. فإذا دفعتم إليهم أموالهم، ئەگەر پارەکەیانتان دانەوە، پارەی ئەو یەتیمانە و ئەو بێباوکانەتان دایەوە، فأشهدوا عليهم، ڕێک شایەت بگرن، ها با برازاتیش بێ شایەت بگرە. بۆ چونکە من بینیمە شایەتی نەکردە دوای وتوێتی باپیرم یا وتوێتی مام پارەکەمی خوارد، شایەت بگرە، چونکە خۆی سەرفێکە دوای ئەیکاتە ملی مام و خاڵ و کێ و کێ. فأشهدوا عليهم وكفى بالله حسيبا، تۆ ئیش بۆ خوا کرد، خۆ خوا تەنیا بەسە، بەس ئینسان ئیشی خۆشی زەبت کە، ئەسبابیش بگرێتە بەر. خوای تەعالا بۆ نووسینی داناوە، بۆ شایەتی دانا، لەبەرەوەی کێشە دروست نەبێت، لەبەرەوەی دڵەکان بەرامبەر بە یەکتری نەگۆڕێن. تا ئێرە ئەوەستین و ئینشاءڵڵا دەرسی داهاتوو ڕووینە سەر ئایەتی حەوتەم. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين.